پێتان وایە کە یەکێتی نیشتیمانی کوردستانیش لە خەمی ئەوەدان کە شوێنی بەرزانی چۆڵ بێت؟ ئەگەر جۆر لە زۆربەی قسەی بەرزانی یەکێتی نیشتیمانی کوردستان بێت بەختیار نەیشاردەوە، ئەڵێ ئێمە لە یەکێتی نیشتیمانی کوردستان بەدیلمان بۆ جێگەی جەنابی سەرۆکی کوردستان نییە. کەس جلەیی لە ئێمە نەکات. چی لایەنێکبەدیلی هەیە با بفەرمێن. جەنابی سەرۆک قەزانی بۆ خۆشی ئەمە دەڵێ لە پرۆسەکەیشی کە بە پەرلەمانی کوردستانیدا لە یەکەم دەستپێکردنی خولی توارەوە داوای کرد کە کێسەی سەرۆکایەتی هەرێم حەل کرد. چارەسەر بکەن. نە حەلیان کرد، نە چارەسەریان کرد. باڵبەتراوی ئەستیانەتەوە هەتا ئەم کێسەی خەیرانی ناوخۆی و سیاسەت کێسە ناوخۆیانیان لێ دروست کرد. من هیوادارم کاسوساتەکە بە شێوەیە کاسۆسە پێشەوە ڕێگە بە هەمومان شەرعێت بە هەمومانەدا کە لێبردنمانە لێوە سەرفە نەزەرمان لە یەکتر و لە هەموو ئەو کار و کردەوانەی ڕابردوو هەبێت هەروەکو پارتی دیموکراتی کوردستان هەڵوێستی خۆی نواندووە بۆ ئەوەی بارودۆخە گرنگە لە کاتی خۆیدا بخۆزینەوە بدێتە جێژەی سوود و خازانی گەلی کوردستان.